ئەوە بە کورتی لە بۆتان دەگێڕمەوە. ئەمن جارش کە عینە لە ژێر تەعزیب ئەو پشتە سەرم ویستم ئەو لە عاردەی دەم بتەقێنم، هەر بمرم نەمینێم، لە ژیان نەمینێم. ئەو دلشاد یوسفە خۆڕیە بە پێڵاوی هات لە کوورێ لە دەومینە، پێڵاوی لە دەوم نا بەسە سەرم کەت، عەلە ساس ئەمن سەرم چیتکە لە عاردی نەدەم. ئەوجە لە حەشمەتی خۆم گەزەم لە پێڵاوەکەی دا، کوبرەی بنەکەم لە سەرەکەی لێ کردەوە لە حەشمەتی خۆم. و یعنی ئەتۆ چاو دەستت بەسترایە، بە هەموو شتی دەست بە شەڕ دەی، یعنی بە ددانیش بە شەڕ. ئەتۆ حیساب کە لەو حالەتەی ئەتو شەڕیان لەگەر دەکەی، بەڵام ئەوان زەبانن، دەست و چاوی تو پێتیان بەستیە، ئەتوش بەتەڵەکەی کە هیچت پێ ناکەی. ئیدی ئەو کاتیش کە پێڵاوەکەم لێ کردیتەوە، لەسەر ئەو حاڵێک کە پێڵاوەکەم لێ کردەوە زیاتر تووڕە بوو. عەلە ساس پێڵاوەکە تورکیە، ئەو ئەوم لە مێشکی مایە، ئەو پێڵاوە تورکیە، پێڵاوە تورکیەکەمی دڕان. یعنی خەمی ئەو بوو پێڵاوەکە دڕاندیە، نەک ئەو یانەی ئینسانێک دەدرێتن. دڵشاد یوسف. ئاوزەتونی پیس پیس زووی بێ ئەزەلات کاک قادر، واللە وبیلا وتیلا. ئەوجا من لەو کوڕەم پرسی، لە یەکێکم پرسی کە پێشتر لەگەری هاتوچی مزگەفتێم دەکرد، عەینەن وەکی خۆی بوو، بەڵام ئەو تۆبەی کرد، گوتی دلشاد یوسف، ئەمن و لەگەر ئەمن و دلشاد یوسف لەناو ئەو خەرا تاکەش ئێستا کەش کوبری تەتەوڕی کردێ، دلشاد شتی تکەی لە بۆ دێتن، شتی تکەی لە بۆ دەبن. ئیدی ئەو کە ئەو دلشادەش هەر ئەو نەوعە، هەر ئەو نەوعانە لە ئاسایشدایە نایە ئەزیەتی ئەو خەڵک. کاک مەهدی، ئەمە دەتوانین ئەوە بڵێن بە هەموو دلشاد یوسفەکان لەو هەولێرەی دەیان جەلات هەبووە، دەیان زاڵم هەبووە، بەڵام ئێستا نەوەکانیان پێیان شەرمە ئەو بابەیان هەیە لە بەعسیەکان، لە یەکێتیەکان و بەر لە بەعسیەکان، هەتا لە سەردەمی ئەرەس قەومی و نازانم کێ و لەی 70کان. ئێستا هەمووانەی لە زیندانەکانی ڕایەت بوونە، ئاکرێ بوونە، قەڵاچۆڵان بوونە، دەباشان بوونە، پێیان شەرمە یان ئاوا چاوی خۆیان دەبەستنەوە، لەبەر ئەوەی ئەو کارەی ئەوان کردیان تاوانێکی زۆر قێزەوەنە، نەوەی نەوەکانیان نەفرەت لێ دەکەن. ئەوان ناحەقیان نەبوو کاک مادی کە ترساینە، لە تو نەترساین، لەوەی ترساینە ئاوا ناویان بڵاو دەکرێتەوە، ئاوا ڕسوا دەکرێن لە مێژوو. و ئیشی مەش ئەو پەیامەیە کە پێیان بڵێن ئەنگۆ ئەو ئەوڕۆ ئازاری خەڵک دەدەن، ئەوڕۆ خۆتان پێ ئەنتەرە لەسەر ئەو خەڵکەی، بەڵام بزانن سبەی مێژوو دەیان ئیمپراتۆری لولدایە ڕسوا دەبن لەم هەولێر و لەو کوردستان و لە سلێمانی و گەرمیان، پەیکەری تاوانتان لۆ دەکرێ، مناڵەکانتان پێیان شەرم دەبی ئەنگۆ ئەو بابە بێ ویژدانە بوونە کە ئاوا ئازاری خەڵک دەدەن. ئەوە ئازادی نییە، کوڕی هەژاری کورد مەهدیەکان دەگرن دەیخەنە ژێر تەعزیب، پێڵاوی لە دەوی دەنێن. ئەوە لوتکەی ترسنۆکیە و لوتکەی خیانەتکردنە لەگەر خوێنی شەهیدان. ئەوەیەک.